تیمەکانی وەزارەتی شەهیدان ڕوفاتی 171 ئەنفال کراویان بەمەبەستی پشکنین ناردووە بۆ پزیشکی دادی بەغدا. بڕیارە لە هەفتەی داهاتووەوە دەست بە پشکنین بکرێت و دواتر با ڕێوڕەسمێک بهێنرێنەوە بۆ هەرێمی کوردستان بەهۆی بەرزی پلەکانی گەرماوە. هەڵدانەوەی گۆڕە بە کۆمەڵەکانی دیکەی سەماوە دواخراوە بۆ مانگی ئەیلول. بڕیارە دوو گۆڕی دیکە هەڵبدرێنەوە بە وتەی شایەت حاڵەکان 500 ڕوفاتیان تێدایە و سەرجەمیان کوردن و لە دوای پشکنینیش دەردەکەوێت. خەڵکی چ شوێنێکی شن دەستماکرد بەکارکردن لە بیابانەکانی ئەوە تر شێخە سەر بە پارێزگای ئەو سەماوە 171 ڕوفاتمان ئەوە دەرهێنا 74 منداڵ بوون 97 ئەوە ژن بوو. سەرجەم ڕوفاتەکان بە شێوازی ئەوە زانستی ئەو یاسایی ئەوە دەرهێنراون لە بەرواری سهدا گشتیان ڕادەستی پەیمانگە پزیشکی دادوەری بەغداکەران بۆ مەبەستی وەرگرتنی نمونەی ئێسک بۆ مەبەستی ئەوە ناسینەوە. دوای ئەوی کە ئەو ڕوفاتانە نمونەی ئێشان لێ وەدەگیرێتەوە ڕێکاری یاساییەکان ئەوە تاوە دەبن بەڕێ ڕسمشی ئەوە شایستە دێنەوە هەرێمی کوردستان. لە کۆی 182,000 ئەنفال کراو تا ئێستا ژمارەیەکی کەم ڕوفات هێنراونەتەوە. ڕاوێژکارێکی سەرۆک کۆماری عراقیش دەڵێت کەم تەرخەمی هەبووە لە هەڵدانەوەی گۆڕە بە کۆمەڵەکان و دەبێت ئەو کەم تەرخەمیە نەهێڵڕێت. پێویستە لە گفتوگۆی ڕێککەوتنی نێوان هەرێم و بەغدا پرسی گۆڕە بە کۆمەڵەکان و جنۆسایدی کوردستان بێتە بێتێکتر لە مەلەفە گرنگەکانی ڕێککەوتن کۆمەڵێک بەرپرسیارەتی لە سەر حکومەتی ئیتیحادی و هەرێمی کوردستانی شەهەیەکەوە جێبەجێ بکەن. بەڵێ ئەو ئێسک و کوردستانە گەێنراونەتە بەغدا و چاوەڕێکرێت ئەو دوو گۆڕی تریش هەڵبدرێتەوە بۆ ئەوەی هەوڵ بدەین و هەوڵی جددی بدەین لە پێش ئەوەی بگەڕێنەوە خاکیشتیان لە بەراوسیمێکی شایستەی ڕێزێناندا لە بەغدا مەراسیمێکیان بۆ ساز بکرێت. لە ساڵی 2004ەوە تا ئێستا تەنها 9 گۆڕی بە کۆمەڵ هەڵدراونەتەوە. لە سەر جەم گۆڕەکانیشدا 1100 ڕوفات هێنراونەتەوە کە 694یان بارزانیەکان بوون و 406یان لە چەمچە ماڵ بە خاک سپێدراون. هێرش قادرێن ئارتی هەولێر.